주원을 말해 당시죠. 말은 많이 틀리나 하고 말고 싶네. 한때만 생기는 한때 기내리한다 기내로만 무슨 먹고 왔으니까 그걸 하다 말고 말고 ناڵەیە شەرم بۆ ئەم گریانە شەرم بۆ سەری سەر بڕاو شەرم بۆ ماڵی ڕووخاوم شەرم بۆ لەنگی دایکە کەن شەرم بۆ پارانەوە کەن شەرم بۆ سەر پەڵگەرانی موچەکەم دووکەڵ هەکۆڵان و کوچەکەم بۆ هەڵ بڕین و کۆچەکەم بۆ ئاوارەکانمان بۆ ئاواتەکانمان بۆ ناموسەکانمان بۆ گەنجەبێ ئیشەکانمان بۆ تێرنەبوون لە گەندەڵی بۆ دایکێکی نەخۆش و ئەمبەڵی بۆ منداڵانی پێ مەکتەب بۆ برینێکی بێسارێش بۆ منی کەر و هۆل و جێژ مساوەڕوانی کۆرپەکە بۆ گەڕانەوەی باوکەکان بۆ شەقامە بگڵۆپەکان بۆ نەمانی هێزی پێ بۆ زەلیلبوونی شێر بۆ تەزینی پەنجەکان بۆ ڕۆیشتنی گەنجەکان بۆ پشکنینەکانم بۆ پشمینەکانم قسە دەکەم لای مەبا ئەو کامێرایە با بزانی وشەی وشک ڕەق و دڕ و لایە بە حرمەتی داوەرەوە لا خۆت کابرەوە داد دەگرم لە بەرەوە خۆستەکەمای نەدەمردی گاندی چیمان بوو تەسیب باوکەی سافاندی چی خراپا لە خاکی ئەمە چاندی خۆستکە دەمای نەدەمردی گاندی چیمان بوو تەسیب باوکەی سافاندی چی خراپا لە خاکی ئەمە چاندی چی خراپا لە خاکی ئەمە چاندی شەرم بۆ ماڵی بێکەورە شەرم بۆ ئەو پارو چەورە بۆ ئەو بەڵێنە وادات وەقەت کاتی نەهات بۆ ماف بۆ هێش کێشان و شاف بۆ مانەوە لە شاخ بۆ دەرنەبڕینی ئاخ بۆ دەستم پێمەوە نەداخ بۆ بڕینەوەی دار لە باخ هەناسەی دایک خراپ وەرە سەرێ بانەخن جێ بۆ هاوارە پێجوابەکان بۆ نەزانینی نووسینی کوردی بۆ وشەکانم بە سانسۆر بردی گوو بە تەخت و تاج گوو بە لێ و ماچ گوو بە و تیغە وا شارەکی بڕی بۆ کچ گوو بە دەروونە دوا بە کۆمەلگا دەڵی فەچ کۆمەلگا تۆخی چوو کۆمەلگا بەخن گرتی خۆ کۆمەلگا وەڕاز گرتی بوو کۆمەڵگایە گوا خێنی فرۆشت ئاڵای کڕی سەیر کە باڵای شەڵی سەیر کە باڵی بڕی هەڵفڕینت لەبیر بردین مێژوت لەبیر کردین و چوو بە دۆڵێدا دەی کاکی ئاماتۆر تۆ گۆڵم بۆلێدا هەر خەریکی پارانەوە لە بەر کچی ئاغای پاپی من شەڕ دەکەم تۆ دانیشە لە کافی شاپی